بەخوا زانێ من شوم کردووەتە بدێ هەتا ئیسە دێ خەریکی حیوان وڵاق. بەخوا. لەگەڵ ڕەمەزانا چۆنی؟ وەڵا لەخوا بە زیاوە نەخۆشە. لەخوا بە زیاوە. بەخوا. وەڵا من نەخۆشە ماشەڵا حەزەکەی ڕەمەزانی. وەڵا. کەشوهەواکەی خۆشە و. خۆشە لەخوا بە زیاوە. جا لەگەڵ خۆشیار بەرەکەتی خۆی هەیە. ئەرە وەڵا. یاخوا سەلامەت بی. جەنابتان لێرە چیەکەن ڕۆژانە بە چیەوە سەرقاڵە بن چۆن ئیشەکانتان دابەشەکەن؟ وەڵا ئیشەکان ڕۆژێ دوو جارات بەیانی ئێوارە تێینە خوارەوە خەرکی وڵاقین و ئەی دۆشین و ئیتر ئاوارە وەڵا. ڕاستەکەی. ئیتر بەیانی زوو ئەرە فریای ئەمن نەکەوم بیدۆشم خۆی ئەمژێ تۆ گوێرەکەی نییە بە. ئێ ئێ. ئەرە وەڵا وەبی گوێرەکەی دۆشم. ئەبێت فریای بکەی. ئەرە بەخوا خۆی ئەمژێ تۆ. وەڵا ڕاستەکەی. ئەرە وەڵا. ئەی پەنیر و دۆ و ئەوانە چۆن چۆن وڵا بەس دۆکەیەکەین و ئەیسە ئەی دۆشم و ئەیوەم و ئەی پاڵێ و موتەرە گەرد یەکەم و. ڕاستەکەی. جارانیش هەر چیتان لێ کرد شیر هەر دۆ بوو یان پەنیر؟ وەڵی هەر نەمکردەوە پەنیر تا ئیسە. شتی هەر دۆ و ماست و. ئارە وەڵا کەری خوانێ برە و ڕۆن و تر ئاوە. لە خوا بەزیای. ئەو کەرێ و ئینەی جاران تام و چێژی زۆر خۆشی ئەبوو. خۆشە ئیسەش خۆشە. ئێسەش هەر خۆشە. ئارە وەڵا ئیسەش خۆشە لە خوا بەزیای ئیسەش خۆشە. وەڵا وایە. پاک و پوختە بیری تێنە. وەڵا تەئکید. بۆم باس کەی جاران چۆن چۆنی بوو خەریکی چی بوون مەشغەڵەتی چۆن بوو؟ بەخوا جارێ من شوم کردووەتە بدێ هەتا ئیسە دێ خەریکی حیوان وڵاق. قوربانی تۆ. هیلاکەت نییە ینی بەس ڕاهاتنیشە ینی ئەوەیە کە. وەڵا ئیتر فێر بوونی فێر بووین. ئەوترێ خانمانی لادێ یان پیاوان ئاوا مەشغەڵەت نەبن بە ئاژەڵ و زراعەت و ئەوانەوە لانێ تووشی نەخۆشی بن ئاسوانە وەکوانی شار. وەڵا ڕاستەک. سیحەت باشی بەشێکی وەیە وەڵی خۆشە ئیتر وەکی تۆ هاتن یەکی فێربوون فێربوون ئیتر خۆشە بەسەر حەزەکە دایم تر بێم و بۆ ناوێن و بڕۆم و ئیتر حەزەکەم. وەڵا هەر ئەو جوڵەیەش بۆ خۆشە هەر باشە. ئەرە وەڵا ئەرە وەڵا.